لە سەرم بابەتە میوانداری پەیام ئیبراهیم چیرۆک نووسی بواری منداڵانمان کردووە کە لە ستودیۆ سلێمانییەوە بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵمە بێت. بانیت باش پەیام سلاوت لێ بێ، ڕۆژێکی باش دەست پێ بکەیت. سلاو لە ئێوە بەیانی بیسەران و سەرجەم کوردستانیان باش، خۆشحاڵم بە ئەم تەوەرە گرنگە. سپاس. پەیام خان، بۆیە بە باشمانزانی بەڕێستان قسە لە سرم بابەتە بکەن، چونکە لەو بوارەدا کار دەکەن و چیرۆکەن وەسن بۆ منداڵان. گرنگی چییە خوێندنەوەی چیرۆک یاخود کەلتوری خوێندنەوە بۆ منداڵان بەتایبەت لە تەمەنی سەرەتاییاندا پێشخەوتن کاتەکانی کەشەڵ بەت گرنگە، بەڵام چ گرنگێکی هەیە کە پێشخەوتن چیرۆکێکیان بۆ بخوێندرێتەوە؟ بەڵێ، سڵاوتان لێ بێت دووبارە و دەستان خۆش بێت. چیرۆک خوێندنەوە یەکێکە لە هۆکارە هەرە باشەکان و هۆکارە هەرە ئاسانەکان بۆ پەروەردەکردنی مناڵ، لەبەر ئەوەی کە چەند سوودێکی هەیە، چەندین سوودی هەیە کە ئەم سوودانەش با بڵین لێکۆڵینەوە و توێژینەوەکان سەلماندویانە کە خوێندنەوەی چیرۆک بۆ منداڵ پێشخەوتن بێ یان کاتەکانی تر بێ چەندین سوودی هەیە. یەکێک لە سوودەکانی ئەوەیە کە وەکو ئەو بەڕێزانە باسییان کرد بۆ ئێستای منداڵانی ئێستا ئەوەیە کە دوورکەوتنەوە لە ئامێرە ئەلکترۆنیەکان و ئایپاد و مۆبایل کە خۆمان دەزانین چەندێ زەرەر و زیانی هەیە، و یەکێکی تر لە سوودەکانی گێڕانەوەی چیرۆک ئەوەیە کە ئاستی مەعریفە و ئاستی زانینی مناڵەکانمان، ئاستی ڕۆشنبیری مناڵەکانمان ئەتوانین لە ڕێی چیرۆکەوە بەرز بکەینەوە و کتێبی لە لاخۆشەویست بکەین. و سوودێکی تری ئەوەیە کە مناڵ لە ئێستای خۆمان دەزانین بەهۆی بەکارهێنانی ئامێرەکە ئەلکترۆنیەکانەوە زمانی قسەکردن و گفتوگۆکردنیان دوا ئەکەوێ. کاتێک کە تۆ ڕۆژانەیان شەوان بەر لە خەوتن چیرۆکی بۆ ئەگێڕی توانێ ئەم مناڵە ڕۆژ بە ڕۆژ فێری وشەی تازە ئەبێ، ڕۆژ بە ڕۆژ زانیاری تازە وەرئەگرێ، ڕۆژ بە ڕۆژ فێری ئەو شتانە ئەبێ کە لە دنیایە چی تازە ڕوو ئەدا بە پێی قۆناغەکانی مناڵ هەڵبەتە گێڕانەوەی چیرۆک. ئەلێرەوە باگراوەندی مەعریفی و ڕۆشنبیری ئەم مناڵە بەرز ئەبێتەوە، و بێجگەلەوەی کە کاتێک مناڵیان کاتی بۆ تەرخانەکە دایک یان باوکی یان خێزان و پەروەردەکارەکەی یاخود لە ناو باخچەکانی مناڵانە دایانگەکانی مناڵانە، ئەم مناڵە بۆ خۆی هەز بە گرنگی ئەکا کاتێکە دایکی یان باوکی لە تەنیشتیەوەیە دانیشتووە چیرۆکی بۆ ئەگێڕێتەوانێ، لەو کاتانەیە لەمسی ئەکا با بڵین باوشی پیا ئەکا دەسەهێنێ بە قژیە، ئەمە بۆ خۆی لە ڕووی دەروونیەوە کە کاریگەریەکی زۆر باشی هەیە بۆ دایک و باوکەکە یان بۆ ئەو کەسەی کە چیرۆکەکە ئەگێڕێتەوانێ، و کاریگەری باشیشی ئەبێ بۆ مناڵەکە کە هەز بە گرنگی دانەکە لەوەی کە دایک و باوکی کاتێکی بۆ تەرخانەکەن. و بێجگەلەوەی کە ئەم مناڵە لە دوا ڕۆژە ئەبێتە مناڵێک کە کتێبی لە لاخۆشەویستە بێ، وردە وردە لە ڕێی مناڵەوانی ئەتوانین ئێمە کلتوری خوێندنەوە لە کۆمەڵگەکەی خۆمانە جارێکی تر زیندو بکەینەوە. و یەک خاڵی تر کە بۆچوونیەک هەیە لە بڵین کۆمەڵگەی ئێمەیە ئەوەیە کە چیرۆک بۆ کاتی خەوتنە یان بۆ خەوتنە، من ئەمەیە کە ئەمە ڕاست بکەمەوانێ چیرۆکی ڕانەوە لە ئەساسا با بڵین لە بنەڕەتا بۆ خۆی بۆ وشیارکردنەوەی مناڵە، لەوەی کە تۆ ئەم سوودانەی کە باسمان کرد لەوەی کە تۆ مەعریفەی زیاد کەی زانیاری پێ بدەی وای لێ بکەی کە بتوانێت کە لە ناو کۆڕ و کۆبوونەوەیەکیان لە جێگایەکە مناڵێک بێ بتوانێت شەرمی نەمێنێ قسەزان بێ، بۆیە چیرۆگێڕانەوە بۆ خەوتن نییە بە پێچوانەوە بۆ وشیارکردنەوەیە. باشە، خات و پەیام، ئەو چیرۆکانەی کە بەڕێستان نووسیوتانە لە بواری منداڵانە پەروەردە، زیاتر چ بابەت گەلێکن یاخود ئەمانوێ بشزانین ئایا چ بابەتێک باشە کە دایکان و باوکان هەڵی بژێرن بۆی کە وەکو چیرۆک بۆ منداڵەکانی بگێڕنەوە؟ جا چ کاتی خەوتن بێ یاخود کاتەکانی دیکە بێ؟ بەڵێ، من بۆ خۆم چیرۆک نووسم لە ساڵی 2010 چیرۆک ئەنووسم، و ئێستا چوار کتێبم خۆشبەختانە ماوەی مانگێکە کە کەوتۆتە بازاڕەوە، کتێبێکیان بە ناوی ژینگەکەم دەپارێزم، کتێبێکی تریان بە ناوی ئۆتیزمم هاوکارم بە، کە ئەمەیان بە زمانی ئینگلیزی و هەم بە زمانی کوردیشە بۆ ئەو مناڵانەی کە لەو قوتابخانانن کە بە زمانی ئینگلیزی دەخوێنن. کتێبێکی کەم بە ناوی قاپی خواردنەکەی یەسنا و سموری میهرەبان، ئەگەر دیقەت لەم ناو نیشانانە بدەی بەڕێزت تێ ئەگەین لەوەی کە مناڵی ئێستا پێویستی بە چییە، هەر بچینە سەر بابەتی ژینگە بۆ خۆی کە لە ئێستای پرسی ژینگە پرسێکی زۆر زۆر گرنگە، ئێمە ئەتوانین لە ڕێی ئەم کتێبانەوە کە بۆ خۆی ئەم کتێبانەی من کە نووسی و من بۆ قۆناغی باخچەی مناڵان هەتا کۆتا قۆناغی بنەڕەتیە چیرۆکەکان دەبێت بە پێی قۆناغ
تایبەت بەندی خۆیان یان هەبێ هەر ئەتوانین لە ڕێگەی وێنەکانەوانی ئەگەر ئێمە دایک و باوکێکی ئەوەنە سەرقاڵ بین نتوانین کە دەدەقە چارەکێک کات بۆ مناڵەکانمان تەرخان بکەین ئەتوانین لەڕێی ئەم کتێبانەوە لە ڕێی وێنەکانەوانێ کە بۆ خۆی وێنە گرنگێکی زۆر زۆری هەیە لەوەی کە کاریگەری لەسەر مناڵەکە یەکسەر تێ ئەگا لە ڕێی وێنەکانەوانێ کە ئەم کتێبە باسی چی ئەکا بۆ خۆی پەیامی ژینگە پارێزی ئەتوانین لەڕێی چیرۆکەوە بیگەێنین و میهرەبانی کاتی ئێمە مناڵێکمان هەیە با بڵین مناڵێکی شەڕەنگێزە بە هەر هۆکارێک کە مناڵەکە با بڵین مناڵێکە بە هەر هۆکارێکە توندوتیژیەکی تایە ئێمە ئەتوانین لەڕێی چیرۆکەکانەوانێ ئێمە پەیامی میهرەبانی بگەێنین بۆ نمونە سەرجەم ئەو بابەتانەی کە ئێمە ئەمانەوێت بۆ مناڵ بیگەێنین ئەتوانین لە ڕێی چیرۆکەوە بیگەێنین کەسایەتیەکانی نەناو چیرۆکەکان ناو با بڵین ئەو کەسایەتیانەی کە ئەمانەیە مناڵەکەمانی پێ پەروەردە بکەین ئەتوانین لە ڕێی پاڵەوانێتی ناو چیرۆکەکەوە پەیامەکەی خۆمان بگەێنین بۆ نمونە ئەم چیرۆکە ئەم کتێبەی من باز لە قاپی خواردنەکە یەسناکە چیرۆکێکەکە مناڵێکە لە قوتابخانە مناڵێکە با بڵین لە ڕووی مادیەوە مناڵێکی هەژارە هاوڕێکەی ئەیبینێ کە ڕۆژانە ناتوانێت خواردن بکڕێ ئەم ئەچێ هاوکاری ئەکات بەڵام بە شێوازێکە کە مناڵ بە زمانی سادە ئەبێ بنووسرێ بۆی کە مناڵڵی تێبگا و چیرۆکەکان وابن کە توندوتیژی تیان نەبێت وشەکان سەر بە فەرهەنگی مناڵ بن و وابن کە پەیامێکی ئەرێنی بگەینێ بە مناڵ ڕۆژ بە ڕۆژ کاریگەری لەسەر ئەم مناڵە دەربکەوێت چکە پرۆسەی خوێندنەوە لە هەموو دنیایە وایە پرۆسەیەکی دوور و درێژە یانی دایکێک گیان باوکێک تەسەور نەکا بە شەوێک گیان دوو شەو یان هەفتەیەک دوو هەفتە ئەو پەیامەی کە ویستوێتی بیگەێنێ لە مناڵەکەیان نەگەیشتووە بەڵکو پرۆسەیەکی دوور و درێژە و دەبێت تۆ بەردەوامی پێ بدەیت هەر وەکوی کە پەروەردەکردن بۆ خۆی پرۆسەیەکی دوور و درێژە بەڕای من و بە بڕوای زۆرێک لە فەیلسوفان و بیرمەندان چیرۆک هۆکارێکی زۆر زۆر باش و ئاسانە بۆی کە تۆ بتانی مناڵەکە کەسایەتی مناڵەکەتی پێ پەروەردە بکەیت باشە پەیام خان ئەمێ پرسیاری ئەو لێ بکەم ئەو چیرۆکانەی کە لە سەردەمی مناڵی خۆتا کاریگەریان هەبووە لە سەرت و تا ئێستش لە هزری تۆیان ماوەتەوە تا چەند یاخود ڕەنگدانەوەی هەبووە لەسەرەوەی کە تۆ ببیتە چیرۆکنووسێک بۆ منداڵان و بە چ زمانێکیش بیگەێنینە منداڵان چونکە زانین مناڵی ئێستا ئەوەندە زیرەکن ماشەڵا ئەوەندە زۆر زانن کە پێویستیان بەوە نیە ئێمە بە شێوازێکی زۆر جدیانە یاخود بە شێوازێکی زۆر ورد ئێمە تیان بگەێنین بزەبێت خۆیان تی ئێگەن خۆیان زۆر باشتی ئێگەن مناقەشەت ئەکەن لە ناوەڕاستی چیرۆکەکەیە یعنی ئەمە چۆنە بێ بگەێنرێ بە زمانی منداڵ بگەێنرێ بە هزری منداڵ تاوەکو من وەکو تۆ چیرۆکەکانی زوو کە ماوە تۆ لە هزرمانە بە هەمان شێوەش بمێنێتەوە و کاریگەری هەبە لە سەریان دەستخۆش هەر یەکێک لە ئێمە ئەگەر با بڵین بگەڕێینەوانێ بۆ ڕابردوی خۆمان یعنی هەندێک بیرەوەری یەتەوە یادمان کە دایکمان یان باوکمان یان نەنکمان و باپیرمان چەندین چیرۆکیان بۆ گێڕاوینەتەوە بەڵام ئەوانەی کە لە ڕابردووە بۆ ئێمە گێڕدراوێتەوانێ زیاتر حیکایەت بوون دەماودەم بوون با بڵین شێوازێک لە شێوازێکی ئەکادیمیان وەرنەگرتووە با بڵین چیرۆکەکانی جاران تا ڕادێک هەندێکیان توندوتیژ بوون با بڵین شەو لەبانە و ئەمە با بڵین خێوەکەی و دێوەکەی و ئەمانە زیاتر بۆ خەواندن بوون وەلەو بابەتی باشی شیتیا بۆ کە باسی ئەزمموی باوباپیرانمان خۆیان باسی ئەزمموی خۆیانیان بۆ ئەکردین باسی ڕابردی خۆیانیان بۆ ئەکردین باسی گوڵ و نەمام و ئەم شێوازانیان بۆ ئەکردین کە لە ڕێی ئەمەوە ئەیانتوانی چیرۆکەکان بگەێنن بەڵێ ئەوەی بەشی دووەمی پرسیارەکەت ئەوەیە کە هوەری گێڕانەوەی چیرۆک بۆ خۆی زۆر زۆر گرنگە هوەری گێڕانەوەی چیرۆک هەر ئەوە نییە کە من وەکو دایگیان وەکو باوگیان وەکو مامۆستایەك لە باخچەکانی مناڵانە بێم ئەم کتێبە بیخوێنمەوانی وەکوی کە بۆ گەورەیەک ئەی خوێنمەوە ئەمە مناڵ لێت وەرناگرێ بە پێچەوانەوە دەبێت کە تۆ ئەو کەسەی کە چیرۆک ئەخوێنێتەوانیان دایک و باوک بە تەواوەتی خۆی ئامادەکرد بێ با بڵین بە میزاجێکی باشەوە کاتێک یەک دوو جار خۆی چیرۆکەکەی خوێند بێت توانێ بزانێ باسی چی ئەکا ئەبێ بە شەوقێک و بە زەوقێکەوە بیخوێنێتەوانێ بۆ مناڵ و ئەبێ لە کاتێکە چیرۆکەکە پێویستی بەوەیە لە شوێنێکە کە پێویستی بەوەیە کە شوێنی پرسیار بێ ئەبێ
بابلین شوازی ایمای دمو چاو دوار به لشوی پرسیار به لکویا که شوی خمناکی تیا بو ابه صوتت اها شوازی بکارینانی دنگت برزونزمی تیا به لویا به شوازی که خمناک لکویا که پیویسی به پیکنین بو تو به شوازی که زردخن آمیز بوی خیره که کاریگری جستهی اوی که پی الان زمانی جسته یکسر کاریگری لسر منال دروسته که هر دوکیان بابلین زمانی جسته و تونی دنگد و چیروکه که بخوی کاریگری که زور باج لسر درونی منال دروسته که اما بخوی تجربهش کراوه ازمون کراوه که اما بمشوازه گرانوی چیروک اگر دایکو باوگ بی اگر لانو دهنگکان و بخچکانی منالان بی یا لقتاب خانکان بی اما بخوی کاریگری که زور زور باشیده بید و هوکاری که زور زور باشه اگر دایکو باوکو او کسانی که لو شوینانا ایشکن که منالی لیه بتوانن بم سلیقه چیروکه کن بگینه باشه خاتو پیام زنین که سا جیهانی هم رو جیهانی که پیشکو تو ها بمانه اونه مانه تکنولوژی دستی گرتو بستر زور بیشتا کن و بوارکانه آیا باشتره که هند یک چیروک هن لرگی او آمیر زیرکی با هیا لمالا که ده کم منال هیا نیبید لو رگی او بیان بخنینو یا خود کتی باشتره و نمونه که او منزالا او کتب دستی تاچیه کد لابرکانی و اینکانی اما باشتر پیتوه یا خود بکرهنانی هندی یک جار او آمیر زیرکانش گرنگه که لسراش چی رو کی بخنده تا برای من اگر بکری دایکو باوک طاقت تو توانه و سلیقی اویان هبی حتی بتوانن لرگی کتیبه و بیت بوچی چون که ایمه کاتی که امیوینانه پشانی منالکان ادین بو خویان دستی لی این دستی ابو نمونه لدموچاوی ورچکه لدموچاوی فیلکه اما بو خوی زانیاری ورگری لرگی کتیبه که و کاتی لمسی کتیبه که اکا ام رنگانه ابینی ام الوانانه ابینی ایمه بو چی زیادر جخد لسرواکی نو که منال چیروکو کتیبی بو خندری توانه لبر اوی که دور بکره تو لآیپاد و لموبایل و لبکاری نانکانی ام آمیر الکترونیانه اما بین جاره که تر اوی للا خوشویس بکین و لسر موبایل بوی بگیرینه و اما بو خوی پیموانی که رگه یکی باش بید هر اوی که لرگه کتیب و بی بو خوی کتیبی للا خوشویس دکی دایکان و باوکانی ایما لباتی اوی که چندین پاره لدیکوراتی مال و لآیپاد و موبایل کانا بخساره ادن بابین کتیب خانه اک بو منالکان یان دروس بکن کتیبیان بو بکرن گوواریان بو بکرن لو رگه و روشنبیری منالکان یان برنسر تو کاتی که چیروک یک اکری خود لما لو کتیبه که اخوینی توانه ازانی اما چی تیه بلام کاتی که لرگه موبایل و بی تو نزانی با اما باسی چیه که و چونه و آیا او بابلین او یانانی که حل بجید دراون آیا بدلی تویه آیا تو اتوی ام چیرو که بمنالکت بگیری توا برای من اگر بکتیب بی زور زور باشتر اگر بمنال باشا. و استی معریفی منالی لری کتیب و برزکری توا باشه خاتو پیام پیدوه که استا لقوناغکانی پرورده و لخیزانیش ده گرنگی زور دراو به خونکاران به مندالان به خطابیان بوی که فیری کلتوری خوانو بکرین فیری کلتوری چون با کتیب خانه بکرین آیا پیدوه امر رنگ دانوی هی لناو پروسی پرورده بگشتیده یا خود هشتا لعاستی پیویستانه بوا؟ بداخوه اگر بلیم لسالانی رابردوه بگره باشتر بو بپی امریکا لکتیبخانه گشتی باسی لوا کردو که لسالانی رابردوه منال زیاتر اهاتن بو بشی منالانی کتیبخانه گشتی اگر من باسی سلیمانی بکم منالان زیاتر اهاتن کتابیان اخوانده و چیروکیان اخوانده و شعریان اخوانده وانه بلام لئستایا بهوی اوی که خومن ازانین چند ساله که پروسی پرورده و خواندن هر بخوی پروگرامکانی خواندن لپاشک شیعه بوا امش کاریگریه که زوری لسر او دروس کردو که کتاب خانکان لناو کتاب خانکان بابلین چالاگ نکراون کتابی باشی تیانی گرنگی پی نادره باسی او ناوندانه ناکم که پیانو تر ناوندی نا حکومی و اهلی که امان بخویان تار رادیگ لناوند حکومی کن باشترن بلام اگر بگشتی باسی بکین کلتوری خویندن و ایستا لناو گورکانی شا بداخه و لو پری لاوازیه هیوا دارم که با کنالکانی راگیاندن و با کسانی ادیبان و نوسران به تایبتی اوانه که لبواری منالان ایشکن چون که ایمه بمانه و نمانه و هر بهایی گرنگ و پیروز بمانه و که لمرو وابی چینین ابید دست برین با پرورده و لغی منالا و احسانترین شوازه که ایمه بتوانین ام کلتوره زیندو بکنین و هیوادارم وزارتی پروردهش گرنگی با
کتابخانه کانی ناو کتابخانه کان بداد و چالاکی خوندن او بکنه برنامه خوان لناو کتابخانه کانه. امش با هیوان زور سپاس پیام ابراهیم و کونو سری چیروکی من دالان امرو لگل من بوی سپاس با زنیاری کانت. سپاس. سپاس با هیوان.